کەسوکار و بنەماڵەی مەسعود بەرزانی سەرۆکی هەرێمی کوردستان زیاتر لە 20 پۆستیان لە ناو دەزگاکانی حکوومەتی هەرێمی کوردستان و حکوومەتی عێراق و دەزگاکانی نوێنەرایەتیدا کۆنترۆڵ کردووە. لە ڕاپۆرتێکدا گۆڤاری لڤین کە لە دوا ژمارەیدا بڵاوی کردووەتەوە ناوی بەرپرسەکان و پۆستەکان بڵاوەکاتەوە. کوڕ و برازا و کەسە نزیکەکانی مەسعود بارزانی سەرۆکی هەرێمی کوردستان زیاتر لە 20 پۆستی سەربازی و ئەمنی و حزبی و حکومییان لە ناو دامەزراوە و دەزگاکانی هەرێمی کوردستان و بە تایبەت حکومەتدا کۆنترۆڵ کردووە، ئەوە سەرەڕای باڵیۆزخانە و کۆنسۆڵخانە و دەزگاکانی نوێنەرایەتی حکومەتی عێراق و هەرێم. بە گوێرەی ڕاپۆرتێکی گۆڤاری لڤین کە ناوی 20 کەسی لە کەسە نزیکەکانی مەسعود بارزانی بڵاوکردووەتەوە بەم شێوەیەیە، پۆستەکان لەناو خێزانی مەسعود بارزانیدا. مەسعود بارزانی، سەرۆکی پارتی دیموکراتی کوردستان و سەرۆکی هەرێمی کوردستانە. مەسرور مەسعود بارزانی، ئەندامی مەکتەبی سیاسی پارتی و ڕاوێژکاری ئەنجومەنی ئاسایش و سەرۆکی دەزگای پاراستنە. مەنسور مەسعود بارزانی، فەرماندەی هێزەکانی زێرەڤانییە. ناسر مەنسور مەسعود بارزانی، کە ئەکاتە کوڕەزای مەسعود بارزانی سەرۆکی یانەی پێشمەرگەیە. پۆستەکان لەناو براکانی مەسعود بارزانیدا. سیداد بارزانی، ئەندامی سەرکردایەتی پارتی و بەرپرسی مەکتەبی مەسعود بارزانی. دڵشاد بارزانی، نوێنەری حکومەتی هەرێم لە ئیتالیا. وەجیهە بارزانی، سەرلەشکری یەکی سوپای پاسەوانی هەرێم، لە کاتی پرۆسەی ئازادیی عێراقدا بە هەڵە لەلایەن ئەمریکییەکانەوە بە فڕۆکە بریندار کرا. سیهاد بارزانی، فەرماندەی لیوای تۆپخانەی پارتی دیموکراتی کوردستان. نیهاد بارزانی، بەرپرسی کاروباری کۆمەڵایەتی سەرۆکایەتی هەرێم. پۆستەکان لەناو خێزانی ئیدریس بارزانیدا. نێچیرڤان ئیدریس بارزانی، سەرۆکی حکومەت و جێگری سەرۆکی پارتی دیموکراتی کوردستان. ڕەوان ئیدریس بارزانی، پلەی عەمیدی سەربازی هەیە و بەرپرسی پاسەوانی نێچیرڤان بارزانییە. ئیجرا ئیدریس بارزانی، بەرپرسی نووسینگەی تایبەتی نێچیرڤان بارزانی. پۆستەکان لەناو ئامۆزاکانی مەسعود بارزانیدا. ئەدهەم بارزانی، ئەندامی سەرکردایەتی پارتی و پەرلەمانتاری خانەنشینی خولی دووەمی پەرلەمانە. شێخ سیراجەدین بارزانی، سەرۆکی دەزگای مینە. عەبدولموهەیمەن بارزانی، وەزیری خانەنشین کراوە. پۆستەکان لەناو خزمە نزیکەکانی مەسعود بارزانیدا. هۆشیار زێباری، خاڵی مەسعود بارزانی و ئەندامی مەکتەبی سیاسی پارتی و وەزیری دەرەوەی عێراقە. بابەکر زێباری، خاڵی مەسعود بارزانی و سەرۆکی ئەرکانی سوپای عێراقە لە حکومەتەکەی مالیکیدا. دڵشاد شیهاب بارزانی، وەزیری شارەوانی کابینەی حەوتەمی حکومەتی هەرێمە. ئەو پۆستانەی لەلایەن بنەماڵەی مەسعود بارزانییەوە دانراون، بەشێکیان حکومین و بەشێکیان حزبین لەسەر ئاستی عێراق و هەرێمی کوردستان. ڕۆژنامەنووسێکیش بە کەیەنێنی ڕاگەیاند، ئەو پۆستانەی باسکراون پۆستی ڕەسمین، ئەگەرنا لەلایەن کەسوکارە نزیکەکانی بەرزانییەوە پۆستی زیاتر کۆنترۆڵکراوە لە باڵوێزخانە و دەزگاکانی نوێنەرایەتی کوردستان و عێراقدا.